وەک چۆن ئەهرامەکانی مسر نۆژەن کراوە، چۆن دواری چین نۆژەن کراوە، چۆن قڵای هەولێر نۆژەن کرایەوە، چۆن گەلان مێژووی نەتەوە و شۆڕشەکانیان نۆژەن دەکەنەوە، دەکرێت ئێمەش مێژووی شۆڕشمان نۆژەن بکەینەوە. بە هەمان شێوازی کۆن، بە هەمان شێوازی شۆڕشی ئەیلول سەرەدەری بکەین لەگەر ئەو ئینسەرتانە، لەگەر ئەو ستۆرێنە، بە شێوازی نوێ، بە شێوازی فۆتۆ و ڤیدیۆ، بە شێوازی وەرگرتنی ستۆری پێشمەرگە ئەو زاویانەیان ئەو گۆشانە تۆمار بکەینەوە بۆی ببێتە ئەرشیفێک بۆ داهاتوومان. پیشانی جیلی نوێ بدرێت کە چۆن خەبات کراوە، چۆن خزمەت کراوە، چۆن ئەو وڵاتە پارێزراوە، چۆن نەمر مستەفا بارزانی و پێشمەرگەکانیان لەو چۆڵوچیانە خەباتیان کرد و خوێنیاندا خزمەتیان کرد بۆی ئەمڕۆ بەدی بێت. خەڵاتکردنی یەکەمەکانی خوێندنی کوردی پۆلی 12 ئامادەی تاکو ئاهەنگێک بجێڕین بۆ ڕێزدێنان لە فێرخوازە یەکەمەکانی خوێندنی کوردی و بەهرەمەندەکانی شاری کەرکووکی خۆشەویست. ئەم ئاهەنگی ئەمڕۆ ڕێزدێنانە لە قوتابی یەکەمەکانی شاری کەرکووک. 19 قوتابیمان هەیە، یەکەمی شاری کەرکووکن، 33 قوتابخانەمان هەیە کە تەمەیزن لە کەرکووک. ئەو 33 قوتابخانەی بەڕێوەبەرەکان و قوتابیەکانیان تەکریمەکەین. بەڕاستی هەستێکی زۆر خۆشە چووکە بەدەستهێنانی ئەم نمرەیە خەونی ناڵیم توانیم ئاستی دووهم بێنم بۆ شاری کەرکووک و ئەمە سەربەرزێکی گەورەیە بۆ خۆم و خانەوادەکەم و مامۆستایانی قوتابخانەکەم کە هەمیشە هاوکار و پاڵپشتم بوون، بە تایبەتی مامۆستایی بابەتەکانم. ئەمەش شانەرسێکی زۆر گەورەیە بۆ من و لەگەڵ ئەوەشە سوپاسی هەموو ئەو لایەنە ناکەین کە ئەم سەرکەوتنی ئێمەیان بەرز نرخاند و بەشداریان پێ کردوین لە چەندین مەراسیم و کۆنفرانسی جوان و باشە و خەڵاتیان کردوین بەشتی باش و هەموو سەرکەوتنەکانی ئێمەیان بەرز نرخانەوە. شغل ما دكانه من حميد شغل دشداشانه اما شغل دشداشيت كم وتشتد ماش اشتركوا متين اشتركوا بمتين وهنداك ما بدفير السعر بناسب معمل دهوك هنا ودنو كابو موسمي هوفيني خلاص بيتشونو كا داسبيكو موسمي الزفستانيه موسمي الزفستاني دشداشي قديفه قديفه كوريه هاي قديفه خوليه هاي ستيله هاي ونوع عقدي قماش يعمل بجنيه صوفه او صوفه او جهاريه زفستانيه. بو تشتل ما يتزبسطاني أغلبها إذا ما يدهوك بخنا معمل ما يدهوك هنا ويتركيجي هاي هوفيني موسمي هوفيني بالزبسطان موسمي الزبسطان بتقماش ما يبوش أنا يجلك استيرا إذا هزاري أشكو استيرا هاي تركي لو أوجي بسبنساري أوجي هاي بس قماش ما نورمال يبوشها